ئەوانەی سەردانی ئەم چێشتخانەیە دەکەن هەم تێر دەخۆن هەم تێر پێدەکەنن. زۆربەی ئەو کەسانەی لێرە نان دەخۆن لە هەر پلەو پۆست و پێگەیەک بێت دەکەونە تەڵی ڕزگارەوە. سەرەتا بە جووڵەی خێرای دەستی دەیان ترسێنێت، بەڵام دواتر قاقا پێدەکەنن. لە تیکتۆک سەیری کارەکانی دەکەم بە تایبەتی بەردەنەوەی مۆبایل. نانا تووڕە نیم، بەگشتی ژیان بە گاڵتە و گەپ خۆش نییە، بەڵام ئەوەی ڕزگار جیاوازە و خۆشە. ٣١ ساڵە ڕزگار لە چێشتخانە کار دەکات. چەند ساڵێکی کەمە بە تایبەت دوای پەیدابوونی تۆڕە کۆمەڵایەتیەکان گۆڕانکاری لە شێوازی ئیشەکەیدا کردووە و ڤیدیۆکانی دەیان ملیۆن بینەریان هەیە. خۆ ئاگای لێیە من بۆ پارەمانە ئەمە ناکەم، بەس بۆەوە دروستیەکەم خەڵک پێ بکەنێ. جا خەڵکی عێراق زۆر گوناحە، جا خەڵک پێ بکەنێ زۆر خۆشە، شتێکی جوانە. جاروە هەیە ساحب مەتعمەگەمان مام جوات دانشتووە تەماشا مەگەم زان من چیەکەم، ئەچم بە حمسەکە پێ یەکەم کابرا دەستەوە بۆ ئارز و هەڵەسێت سەگە قاپ نەکەوتو، یان حمسەکە نڕشاوە، گشتیان پێکەنن. من زیاتریش دڵم پێخۆشترە لەبەرەوەوان پێکەنن. ئینوە هەیە بێزارە، زەوقی نییە تەماشای ڤیدۆگان منەگات پێکەنێت. سزەلەم وە هەیە عڵێکا کە ڕزگار خوا ئاگای لێ لە ڤیدۆگان ئەوە تەماشا دەکەم ئەکەوی دەبەرچاومە چمە ناو سەفاکەتەوە نیو سەعات کامل هەمووی فۆلۆەکەم تێر پێکەنم دایانم ئەڵێم وڵایکا کە ڕزگار دەست خۆش بێت. ئەمڕۆ زۆر پێکەنێت. 190 ملیۆن سەیکەری هەبووە خۆم دام گردووە. دوایەوە کچی ئەڵمانی ساحبی کردووە دای گردووە تا ڕسم کچەکەش لە تەنیشتێتی 190 ملیۆن پێدەگەشت سەیری ئەو وینەگەی شیفوریان کردووە کە بەنە ئاوەکەەوە تقریبان 66 ملیۆن گەیشتووە. بەس لای خۆمە لە تیکتۆک دام گرت 3 سەعات گەیە ملیۆنە تیکتۆک سەڕیوە و تێوە قبول ناگەیشتووە. حسیام لە ئانستە دام گرمان چوام لە سەیکەری هەیە لە ئانستە بنشتم پێ، بەس بنشتی احتیادیە ئەوە لەبەرەوە هینوە هەیە ئەمە بە مێردەگەی ئەدەم هەڵسم ئەم سی سەرکەش بە خێزانی ئەدەم جا چۆن پێدەم نایدەم ئاوها هەڵسم ئەوە گرمە دەسەوە ئەلێم دەستکەەوە لەبەرو دەستێژمی حەز ناکەم خوشکەکەم ئەو دەسێکاتوو من ئەفرامە ناو دەسی جا زانێت سەرسرکەیە وازانی حقیە ئەقیژێنێ و هەڵە بەزیێت. دوای ئەوە ئەمیش پێیە ها مارمێلکە ئەومیش پێیە جامە زۆر مەترسیە زۆر. ئامانجی ڕزگار ئەگەر چی دڵخۆشکردنی بەرامبەرە لە هەمان کات خەڵکێکی زۆریش بە تایبەت گەشتیارانی بۆ چێشتخانەکەی چێش کردووە. ڕزگار بۆی خۆشە، ئەم جێگای زیاتر خۆش و خەڵکێک زۆر پرسیارەکە و خەڵکێک زۆر ڕازیە و خەڵکێکیش زیاتر بە بۆنی ڕزگارەوە دێتە ئێرە. هیچ شێوەیەک توش مەوقیفێ نەبووینە بۆنی ڕزگار و بە پێچەوانەوە خەڵکەکە زۆر پێی خۆشە. ئەوانە پێکەن و ئەو وەزعیان لێ دروستەکە ئەو مجموعە دانیشتنە ئەو دەمێزە و ئەو دەتاولە هەموویان پێکەن و پێیان خۆش. ئەگەرچی جووڵە و کارەکەی مان زانی بوو بەڵام بەهۆی لە بیربردنەوەی بابەتەکە بە قسە تایبەتەکانی وەک بەشێک لەو خەڵکە ئێمەش دوو جار کەوتینە تەڵی ڕزگارەوە. هێمن دەلۆ کوردستان 24 خورماتوی.